ئەو شەرەی ئەمە چوین بۆی چوین بۆ هین ئالێکە لەوێ شەرێکی عەزیم و لەوێ ئێمەش کاتێ چوین بۆیە بەس ئێمە گەرمیان چوین بۆیە ئەوان نەیانەتوانی ئەو شاخە بگرن هێزی گەرمیان ئەو شاخیە گرت زۆر زیرەک بوون بە نسبەت ئەو کچەوە هەتا نەکوژە کۆمەڵێ لەو پێشمەرانە شەهید بووە بە ڕەحمەت وێ لالە مارف بوو بە ڕەحمەت وێ شەهید هاپۆ بوو زۆریان لەو پێشمەرانە بە ڕەحمەت وێ هین بوو مەرد داو سەرکەلی بوو ئەم جەماعەتانە بوو لەو شاخە. جا چوون ڕێکەوتنیان کرد لێلیانە لێل پەکەکەوە هاتن جەنازەکەیان بردو جەنازەی ئەو کچیانە بردو ئیتر لەوە ڕێکەوتن کریا هێز گەڕیاوە ئیتر وازیان هاورد و کەوتنە گفتوگۆ. یعنی برا ئەمە شەڕێکی ناڕەوا و ئەوەش دروست کریا ئەو شەڕیەمەیەل پەکە ئەمە دروست کریا دروست. سەیەکێتی بەڕێز مام جەلال ئەوەی وتیە کاتی خۆی ئەمە ئەو چتمانە خراپ کرد یەک پەکا شەڕمان کرد بە قسەی مام جەلال خۆیەتی خەتەرناک ئەو شتە خەتایسا بۆیە یەکێتی تەداخلی شەڕ ڕووی ناکرد ئەوە قسەی بەڕێز مام جەلال خۆیەتی وتیەتی ئەو شەڕە شەڕێکی ناڕەوا بوو ئێمە لێل پەکا کردمان. جا ئەم چتانە خەتەرە. وەڵا هەر فیتی تورکیا بوو هەر فیتی تورکیا بوو هی ئێران بوو هی تورکیا بوو فیتی ئێرە تورکیایە هەموو شتێ تورکیا حەز ناکە کورد بە هیچ بێ و چەند ساڵ چەند زەمانە عەبدوڵا ئۆجەلانی گرتیە لەسەر چی گرتیەتی و کابرا چتی خراپی نەکردە کوردایەتی کردیە. بۆچی خراپە؟ خراپی چی بووە؟ هەر لەسەر وەتانی. تا ئەم کابرا بوێنێ کورد نایەڵێ هیچی وە هیچ بوێ. ئەردۆغان. ئەرێ بەخوا نایەڵێ کورد هیچی وە هیچ بوێ. لەبەرئەوەی کابرایەکی پیسە، کابرایەکی خراپە، ئیمجار ئێمەیش وەتانێ کۆمەڵێکمان لایەنگیری تورکیا ئەکا. ئەم شتانە ئیستا ئێران حەز لە یەکێتی نیشتمانی کوردستانەکە نە بەخوا بۆ مەرامی کاری خۆیەتی ئەینا حەز ناکە بە حەیات العمری کورد وە هیچ بی ئەم شتانە لە لایەنی منۆ لە هینی منۆمانە گشتی خەتەناکە بۆ کورد بۆ خۆی بۆ مێژوی کورد بۆ کورد. ئەمە ڕۆژەکەی من قسە بۆ تۆکەم ئەم شتە لای تۆ بمێنێ کورد بەرەو شتی خراپە ڕوە. وەڵایی خەتەرناتی کورد بوو کۆمەڵێ کورد کوژیا کۆمەڵێ لە پارتی و یەکێتی کوژیا کۆمەڵێ لە پەک کوژیا پەکیش هەر کوردن فەرقی چییە پەک و وین من قەت ئەو فەرقاتە ناکەم پەک خراپ بیە بەو لەوە خەباتەکە ئاو شاخۆ تۆ ڕۆی کوردە بڕۆ تورکیا بکوژە جەدەمەکانی تورکیا بکوژەوە خەڵکە کوژن لە تورکیا و خەڵ ڕەمیەکەن لە تورکیا بڕۆ دەجرمانە بکوژە مەیە کورد بکوژە ها ئەوە خەتەرنیاترین چتە شەڕی ناوخۆیە ئێمە شەڕی ناوخۆ پارتی و یەکێتی کردیان چی سوودێکیان وەرگرت؟ کۆمەڵێ لە ئێمە پێشمەرەی چاک کوژیا و کۆمەڵێ لە پارتی کوژیا و چی سوودێکی لێ وەرەگرێ؟ ئەوانە قانجازیان هەیە بۆ کورد زەرەریان نییە. ئەوە من لە لایەنی خۆمەوە یەعنی خەڵک بێژێ ئەو شتانە ئەوان زەرەریان بۆ کورد نییە قانجازیان بۆ کوردە. هیچ زەرەرێکیان نییە. ها لەو شاخە شەڕی ترکیا کەن ئەی باشە تۆ وای دانێ کورد نەوێ. من چیم گەرەکە لێی؟ مانای ئەوەیش داوای مافی خۆی ئەکا کاک مافی لای تورکیایە مافی لای تۆیە حەقێکی خۆیەتی لای لای تۆی تۆ چۆن حەقەیە ئەویش وا حەقی خۆی هەیە ها کاتی خۆی ئێمەیش وا نەوین ئێمەی نەوین لە هینا حکومەتی عێراق تەعدای لێ کردین و ئینی لێ کردین و ڕاوێناین و ئەی کوشتین و ئەی بڕین و ئەمانە ئەویش کاکە. ئەی بڕێ ئەی کوژێت. ئەی تۆ کوردە مەجبورە خۆ پشگیری لێ بکەی بۆ پشگیری لێ ناکەی؟ و ئەویش کوردێکە وەکو تۆ بەخوا بەخوا لە ئەو کوردترە. مانای وایە داوای حەقی خۆی ئەکا. مانا وایە ئەم کابرا داوای حەقی خۆی ئەکا. بۆیە ئاوا تۆ تۆ ئەم لای لێ بوری تۆ ئەو ئەو لای لێ بورێ باشە ئیتر کابرا چی ئەکا؟ ها؟ ئەی کورد نییە؟ باشە ئەو بێ ئیسپاتی کا دینی بکا بێژە ئەمانە کورد نین. کشتی کوردی عێراقە قایمە کوردی عێراقە کاکە خۆ. خۆ دزە قایمە کوردی تورکیا نی. نەوەڵا هیچ کاتێ من ئەو هەقە نادەم هیچ کوردێ نەک پارتیش هیچ کوردێ دەربارەی کورد شەر بکا و خوێن بڕێژێ من لەوە زۆر بێزارم لەو چتە. لەوەی ئاوا شەڕی کورد بکەن هەتا ئاوا شەڕی کورد بکەن و لێر کورددا شەر بکەن هیچیان وە هیچ ناوێ تۆ شەرت ئەوە نییە پارتی ئمڕۆ دەسەڵاتدارە وەڵا وەڵا دەنگ تێرێت و وەڵا خەڵک دە لە ترسا دەنگ تێرێ ئاوە کۆمەڵی خەڵکمانە گشتی ڕوونە بیر و خەڵکی چاکوانە زیان کرد و کەس نازانێ ماون یان نەماون کەناڵی گشتی خەڵک بووە. خەڵکی داماو بووە هەتا ئیسە یەک کەسیان دیار نییە کەس و کارەکەیان کولی جارێ ئەیبینم لە تەلەڤزیۆن ئەگرین داواکارەکەن لە حی هەتا ئیسە یەک حیزب دەنگ ناکا لە سەریان ها تا ئیسە یەکێ لەو ناوچەی پارتیا لەو هینی پارتیا ناتوانێ بۆ مناڵێ بێژێ بەری چاوا کلو لەبەرئەوەی خەتەرە ئەم چتە بۆ پارتی خۆیشی خراپە جا شتێکە خەرکەکەی ئێمەیان ترسناک کردگە. وەڵا بۆ خۆی کا بۆ هینی خۆی لەبەر خاتری تورکیایە تورکیا ئازوقەی بداتێ و شتی داتیان ناخۆن وە هیچ شتێک یارەی ئەمەش تێنا ئەوەی شوانە ها من لەبەرئەوەی ئەم چتە گرانیان خستێتە سەر کوردستان کوردستان گرانیە تۆ مەزانە ئەو خەڵکانە هەیانە خەڵکی فەقیر بووە خەڵکێ نیەتی خەڵکێ نەدارە ئیسا بەخوا نانی ئێوارەی نییە فەردەی ئار بووەتە 50,000 60,000 100,000 لەسەر خەڵک ئەمانە ئاگایان نییە نییە خۆیان تێرن ئاگایان لە برسی نییە خەڵک برسیەتی جا ئەم شتانە دەربارەی حیزبی یەکەم پارتیە ئیمڕۆ لە ناوچەکە وتە هیچ هەتا ئیسە سەرۆکی حکومەت سەرۆکی هەرێم گەرمیانی دیە بۆ دەنگەکە تێ بۆ لای من بۆ ئەوە نایە بۆ لای خەڵکەکە و خەڵکەکە داواکاریتان چییە هەتا ئیسە کێ مەسعود بەرزانی و کێ و کێ هەتا ئیسە ناتێتە سەر مەزاری شەهیدان. ئەی باشە وە لە پێناوی کیا ڕۆیسا تۆ تۆ هەڵقونکیوە بان هینی ئەنفال و شەهید هۆی کەیەوە ها هەتا ئیسە ناتنەتە سەر مەزاری شەهیدان. وەڵاهی من هەڵوێستم وتانێ کورد ئەبێ ئایندەیە لە خۆی ببینێ بە نسبەت ئەمەوە وەکو ئەوە وتم تورکیات ئێران و نەنە ئەمەلیکات هەمی دڵسۆزی کورد نییە هەمی ڕقێ لە ئێمە ئێمەش داواکاریەکم وەکو لە حکومەت هەیە ئەم حکومە ئاوڕێ لە خۆی بداتۆ پشتگیریەکی خۆی کورد لە یەک بگرێت بەو ئیشانەیەوە چونکە تورکیا بە حەیاتی حەز لە کورد ناکا ئێران بە حەیاتی حەز لە کورد ناکا ئەمەلیکا بە حەیاتی حەز لە کورد ناکا ئێراق حەز ناکا کورد بە حەیاتی هیچی بە هیچ بوێ ئێمە بە نسبەت دەمانەمانۆ زۆر خەتەناکین ئیمڕۆ ئێمە کەوتینەتە بازنەیەکی خەتەناتۆ. لەم سنوورەی کوردستانە. شەرت ئەوە نییە ئێمە هەر بێژین وەڵاهی ئێمە کوردین و ئێمە ئینەکەین. ئەبێ ئێمە حەولێ بۆ خۆمان بدەین، حەولێ بۆ خۆمان بدەین چتەکانمان خڕ بکەین و نەک ئا نەک پارتی بەلایەکا و یەکێتی بەلایەکا و نەوەی نوێ بەلایەکا و گۆڕان بەلایەکا و. ئێمە بە نسبەت ئەم شتانەوە تورکیا دوژمنی کوردە. ئێران دژمنی کوردە. ئەمانە خەتەناتە بۆ لای ئێمەوە. من داوا لە وەکو سەرکردەکانی کورد دەکەم ئاوڕێ لە خۆیان بدەن و ئەم ملەتە فەقیرەوە دەستیان و ئەم ملەتە داماو بووە دەستی ئەم حکومەتی ئێمەوە. لەبەرئەوەی ئەم حکومەتی ئێمە هیچ بۆ کەس ناکا، هیچ تێ ناکا. کوا شتەکانی ئێمە کوا؟ نەوتی زۆرمان هەیە. داهاتی زۆرمان هەیە ئەم داهاتە زۆری ئێمە هیچی دیار نییە کوا بەس کەس نازانێ ئەم داهاتی ئێمە تا ئیستا ملت نازانێ بۆ کوێ ئەڕوا چی لێتێ بۆ کوێ ئەڕوا کێ سەرفیەکە ئەمەی ئێمە خەتەرناکەکانی ئێمە ئەمەتانێ. ئەوە لیوە بنەماڵەی بەرزانی ئەوە لیوە بنەماڵەی مام جەلال ئەوانە تانێ کەس خۆی بە خاوانی کورد نازانێ بەس هەر لەسەرن داهات شەڕیانە داهاتی ئەم کوردستانە زۆر زۆرە قوربان ئێمە ملەتێکی فەقیری ملەتێکی دامای هیچ کەسێ حەز لە ئێمە ناکە بە هیچ جوین.